لەم ڤیدیۆدا باسی pointer دەکەین لە سی پڵەس دا. یەکێکە لە بابەتەکان گرنگە بیزانی بە تایبەتی لە پرۆگرام programming language ی سی وەروەها لە سی پڵەس ئیشت پێ دەبێت. سی بێگومان سی پڵەس لە سەر سی دروستکراوە بێگومان. ئێستا با بین سەرەتا هەندێک variable دروست بکەین. دەمێ بە شێوازێکی زۆر ئاسان باسی بابەتە بکەم چونکە زۆر کەس لێی تێک دەچێت لەم بابەتە زۆر بە قورسی لە تێگەیشتم. باش بۆ نە variable ەک هەندێک variable دروست دەکەم، یەکەمێ age گریمان 19ەیە، وەروەها دێم ت دەکەم لە پاشان بۆ منە variable ێکی تر دروست دەکەم با double بێ ئەم جارە بەناوی GPA و GPA یەکسانە بە 2.5 یان هەر ژمارەیەکی تر. وەروە دێم string ێک دروست دەکەم، ئەم string ە بۆ منە لە بۆ name ی بی بۆ منە بە ناوی خۆم بنووسم. باش کاتێ ئێستا سێ variable مان هەیە، ئەوە واتە چی؟ واتە variable ێک دروستکە لە جۆری int بە ناوی age و نرخەکەی 19 و و double ەکەش بە ناوی GPA و نرخەکەی 2.7 و string ێک بە ناوی name کەوا نرخەکەی بێکەسە. باش کەواتە ئێستا مامەرێک لەوانەمان ئەو بێگومان ئەتوانین تەبیان کەین وایان نا cout ێک دەکەین و وەرە هەرێک لەمانە دەتوانین تەوا بکەین. ئەمانە زۆر ئاسان و باس کرا و تێدەگەن. باش ئێمە هەرێک لەو variable انە کەوا دروستمان کردووە، کاتێک ئەمە کەوا هەر پرۆگرامێک run دەکەین، هەر بەعام نەگا تەنها پرۆگرام، هەر ئێستا پرۆگرامی کەوا بەکاری دێنم یان هەر پرۆگرامێک کەوا run ی دەکەم یاخود بەکاری دەهێنم، ئەوە کۆمپیوتەرەکەی ئێمە چی بەکاردەهێنێت؟ RAM بەکاردەهێنێت بۆ خەزنکردن و ئیش لەسەرکردن لەسەر ئەو پرۆگرامە. RAM، RAM ی کۆمپیوتەرەکەت بەکاردەهێنێت. RAM یش بێگومان بریتە لە ئەڵێن memory ێکی کاتیەکەوە ئیشی لەسەر دەکات، temporarily memory ە کەوا ئیش لەسەر دەکات، کۆمپیوتەرەکە بەکاری دەهێنێت لە بۆ ئیشکردن و وە run کردنی پرۆگرامەکان و بە بڵێن بەرنامەکان. باش تاوان ئێستا کە هەریەک لەو با بڵێن variable انە age و GPA و name کە ئێمە لێرەمان دروست کرد دروست کردوون، خۆی ئەمانە با بڵێن کۆمپیوتەر کات کە ئیش لەسەروانە دەکات یا کاتێک کە ئەوانە خەزن دەکات، چۆن خەزنیان دەکات بێگومان یاخود چۆن دەیان ناسێت، چۆن ئیشان لەسەر دەکات، چۆن تحملیان لەگە دەکات؟ بەهۆی address ەکەیانەوە، بەهۆی address ەکەیانەوە یاخود با بڵێن بەهۆی physical address ەکەیانەوە کە زۆر جاران ئێمە پێی دەڵێن. ئێستا من کە ئیشی لەسەر دەکەم، ئەمە بێگومان چۆن ئیش لەسەر دەکە؟ دەبێت access ی ئەوان ئەو variable انە بم. ڕاستە خۆ دەنووسم age و access ی نرخەکەی دەبم کەوا 19 یاخود GPA و name بە هەمان شێوە. بەڵام لە بۆ کۆمپیوتەر ئەو ئیش لەس ئیش بەسە بە address دەکا، physical address. باشە کەوا با بڵێن لەناو RAM ەکەیە ئیش لەسەر دەکرێت، physical address ی ئەو variable انە. address یش با بڵێن وەکووە فکری لێ بکەوە، چکە هەر variable ەک address ی خۆی هەیە، ناونیشانی خۆی هەیە. ئێستا تۆ خانەکەی تۆ ماڵەکەی تۆ وانە لە ناوەکەی شای تێدایە، غرفەی تێدایە، هەرێک لە شتانە، ئەمە با بڵین value ەکەیە. بەڵام خانێکە تۆ بەعام ماڵەکەینگۆ عینوانێکی هەیە، ناونیشانەکە هەیە. کاتێک کە شتۆ گاز شتێک گاز دەکەی لە دەرەوە یاخود هەر شوێنێک delivery ە شتەکە، خۆ تو نارێی مارەکەمەوەندە غرفەی تێدایە و نازانم چ بۆ شتانە هەتا بیناستەوە، باڵێن بە value ەکەی نایناستەوە. ئەیدی چۆن ئیش لەسەر دەکا؟ بەهۆی ناونیشانەکەتەوە، بەهۆی address ەکەتەوە. ئەوش بە هەمان شێوەیە کۆمپیوتەر کە ئیش لەسەر دەکا چی ئیشی بەو value یە ئەو هەموو value یە هەیە؟ باشە چۆن بزانی شتێکی unique هەبی هەتا وەکو ئیشی لەسەر هەبی ئیشی لەسەر بکە و جیای بگاتەوە لە هەرێک لە value ەکانی دیکە و هەرێک لە ئەڵێن variable ەکانی دیکە؟ ئەویش بەهۆی بەکارهێنانی address. کەواتە کۆمپیوتەر زۆر زیرەکە و ئیش لەسەر address دەکا. بەڵام ئێمە لە بەچ address بەکارناهێنین؟ لەبەر address لە بۆمە لە بۆ ئێمە مرۆڤ زەحمەتە و با بڵێین حاجە ئەو ڕقەمە چکە ڕقەمێکی تر درێژە. ئێستا دەین پرینتیان دەکەین لەوەی لە بیرمان ببینێ و زەحمەتە لە ببین. بەڵام لە بۆ کۆمپیوتەر شتێک زۆر ئاسانە و ئەوەندە بای هەندێک زیرەکە کەوا بتانی ئەو شتانە بەڕێو بۆ و وەروها بەکارێن بینی. باش ئێستا با بێن بۆ نمونە physical address، ئەوە کە پێ دەگوتە physical address یاخود بڵێن memory، هەرێک لەوانە تەبع بکەین. باشە چونکە هەر یەک لەو value یانە لە ناو memory یەکی خەزن با بڵێن address ێکیان هەیە لە memory دا، لە physical memory، لە memory فیزیکی. هەریەک لەو variable انە چیان هەیە ئەدرێسێکیان هەیە ئەو ئەدرێسە وەکو container ێک وایە با بڵێن وەکو وەکو box ێک وایە کەوا ئەو نرخانە لە خۆی دەگرێت ئەگەر بێت و بچینە ناو ئەدرێسانە دەبینی لە ناو ئەو ئەدرێسانە چ هەیە ئەو نرخانە هەیە واتە هەرێک لە age هەرێک لە GPA و هەرێک لە name چیان هەیە ئەدرێسی خۆیان هەیە ئەگەر بێت و بچین لە ناو لەناو memory، physical memory، بچینە ناو ئەدرێسی هەریەک لەوانە ئەوا دەبینین هەریەک لەوانە لەناو ئەدرێسەکەیان چی تێدایە نرخیان تێدایە بۆ نمونە لە بۆ age ەکەی 19 تێدایە لە بۆ GPA 2.7 و لە بۆ name ەکەی بێکەسی تێدایە باش ئێستا با بێن بۆ نمونە تەبعیان بکەین ئەدرێس physical address ی هەرێک لەوانە زۆر باسانی توانێت شتە بکەین ئەویش بەهۆی بەکارهێنانی نیشانەی ampersand باشە یاخود با بڵێین and یاخود ampersand کەوا shift و ڕقم هەفت وە لە پاشاندا ناوی ئەو variable ی کەوا دەتوێ بۆ نمونە age یاخود ئەو value ی باشە کەوا ئەو پێکەوە نووسی واتە چ ئەو شتە واتە ئێستا age بەخۆی value ەکە وەنیە بەڵام کە ئەوت لە پێشی دانا واتە ئەدرێسی لە لە physical memory بڕۆ ئەدرێسی ئەوەی جەم لە بۆ بینە ئەدرێسەکەم چ بکە بێگومان ئەمە پرنتی دەکەین و تەوامان بکە تەواو بکە بۆمان ئێستا گەر سەیری بکەین پرۆگرامەکەمان بێت وەکو دەیبینن تەماشای ئەوەش بریتە لە physical address ی age بزانە ژمارەیەکی چەند دوور درێژە ئەوە چیە hexa سیستەم hexadecimal ە بێگومان گە بزانی hexadecimal کەوا بەڵێن base ی شازدەیە کەوا لە سفر تا نۆ لە پاشان لە بڵێن لە A هەتا F بۆ شازە ئەگە سێری بکەین ژمارەیەکی زۆر دوور درێژە و بەجددی ئەمەوەی بەکار بینین زۆر زۆر زەحمەتە ناتوانێت بیرۆ بینێ بۆیە کۆمپیوتەر بەڵام ئیش لەسەر ئەمە دەکاتن و بێگومان بابین لە بۆ هەرێک لەوانە ئەوە تەبا بکەین باشە ئەو لە بۆ GPA بۆ لە بۆ هەروا لە بۆ name پێویست ناکە جوان جوانکاری لە بۆ بکەم بنووسم age و GPA و بە string وانە ڕاستە خۆ بە ژمارەکانیان تەبەکەن یەک سێ بکە هەرێک لەوانە ئەدرێسی تایبەت خۆی هەیە و هەرێک لەوانە ئەدرێسەکانیان جیاوازە بزانە ئەوە ژمارەیەکە ئەوە ژمارەیەکە بە کورتی ئەدرێسەکانی بریتە لە کۆمەڵە ژمارێک ئەوە بریتە لە physical address ی هەرێک لەو variable انە و هەرێک لەمانە شتێکی تریشی پێ دەگوترێ ئەوانە بریتینە لە pointer pointer یش چییە pointer ئاماژە بە چ دەکە ئاماژە بە ئەدرێسی value ەک دەکە کەواتە ئەمانە بریتین لە pointer یش وەروها ئێمە شتێکی تریشمان هەیە با بێنەوانە لا بدەین پێویستمان پێی نەجارێ باشە ئەو شتێک تریشمان هەیە ئەویش پێی دەگوترێ pointer variable یاخود pointer variable pointer variable ئەو جۆرە گۆڕاوانەنە کەوا تایبەتن بە pointer بێگومان pointer یش چیە pointer ئیش دەگە ئەدرێس دەکا کەوا ئەدرێسی ئەو ئەوەی تێدایە با بڵێن ئەو variable ی تێدایە لە memory دا کەواتە pointer ئەوەی کەوا باس دەکرێت چیە ئێستا مە چۆن هەرێک لە data type ی integer و double و string ەوانەمان هەیە ئێمەش pointer مان هەیە data type ێکمان هەیە بە ناوی pointer هەرەوەندێ و تاو لە بۆ دروستکردنەکەی چۆنە سەرەتا تەماشا دەکەی چ جۆرە data type ێکە بابین لە بۆ هەرێک لەوانە pointer دروستکەین لە بۆ هەرێک لەو variable انە pointer تایبەت بخۆیان سەرەتا کە pointer ئەویش type ێکی هەیە بێگومان type ەکە لەسەر چ ئەساسێک دیاری دەکەی لەسەر ئەساسی ئەو value ی کەوا هەیە ئێستا لەبەرەوەی value ی age ی integer ە pointer ەکە بە int دروستکە لەبەرەوەی value ی GPA ەکەی double ە pointer ەکە بە double دروستکە لەبەرەوەی string ە بە string دروستکە باش کەوتاگە لێرە بین بۆ نمونە pointer ەکە دروست بکەین دەڵێن چی دەڵێم int و لە پاشان لە بۆ دروستکردنی pointer دەنووسم ئەستێرە asterisk نیشانەی ئەستێرە دەنووسم و لە پاشان ناوەکی لێ دەنم بەڵام حادەتەن وا باشە ناوەکی لێ بنێ بنووسی p p واتە با بڵێین pointer وە پاشان ناوی variable ەکەی بەڵام ئەگەر camel case ی بەکار بینم یەکەم پیتی بکە capital جوانترە بە شێوازە ناوی لێ بنێ ئەمە یەکێکە لە هەرا شێوازە باوەکان لە بۆ ناونانی variable کەوایە پێ دەگوترێ camel camel case وە لە پاشاندا دێین چی دەکەین لە وتمان pointer ئاماژە بە ئەدرێسی بە ناونیشانی variable ەکە دەکا کەواتە من دەنووسم age بەڵام ئەوە نرخەکەیتی لێ نابێت error م پێدەدا چونکە pointer ئیشی ئەوەیە کەوا جۆرێکی تایبەتی variable ە ناونیشانی نرخێکی تێدایە کەواتە دەبێ بن چ بەکار بهێنم لە بۆ گوتمان لە بۆ ئەدرس دەبێ. بڵێن ampersand بەکار بهێنم یاخود and نیشانی and symbol بەکار بهێنم بەو شێوازە ئێستا لە بۆمان دروست بابێن لە بۆ double یش دروستکەین ئادەم double ە کەواتە دەبێت double بنووسم و لە پاشان دەنووسم بڵین ئەستێرە ئینجا P pointer لە پاشان GPA وە لە پاشان یەکسانە بە چ یەکسانە بە ئەدرێسی GPA بە شێوازە وە لە بۆ name ەکەش بە هەمان شێواز دێین دروستی دەکەین باشە بۆ نمونە دەنووسم string و لە پاشان دەنووسم ئەستێرە واتە pointer دروست دەکەم و لە پاشان P و لە پاشان ناوی ئەوکەی ناوی variable ەکەی بۆ شێوازە و یەکسانە بە ئەدرێسی ئەو variable ە ئەدرێسی نرخی variable ەکەی کەواتە pointer تەنها variable ەکە و هەرەوەندەیە و کەوا ئاماژە بە ناونیشانی نرخی variable ێک یاخود نرخێک دەکات لە physical memory دا هەرەوەندەیە و pointer باشە کەواتە ئێستا بابین چی بکەین ئێستا کە بابین ئەو pointer ە تەبا بکەین باشە ئەو pointer ە تەبا بکەین ناوی pointer ەکەی چی بوو بۆ نمونە لە بۆ age ەکە بابین ئەوانە کەمێک لی جیا بکەینەوە بە جدیەوە زۆر زۆر تێکەڵە دێم بۆ نمونە لێرە دەنووسم cout ی چ دەکەم دەنووسم PH وەنی ئەو pointer بوو کەوا دروستمەکە یەک لە pointer ەکان بوو کەواتە دەنووسم pointer با کەمێک کە پرۆگرامەکە run دەکەم جوان وازح بێ pointer یاخود تەنها P PH شێوازە لە بۆی تەبا بکەم و لە بۆ هەرێک لەوانی تکە تەبا بکەم سم پێویست ناکەوێت تەنها ئەوەی تەبا دەکەم بزم ئەوی تکەن هیچ پێویست ناکەم بۆ ئێستا گەر سەیری بکەم بزانە ژمارەی شتێن بزانە ئەدرێسی age ەکەی دامێ چکەوە pointer ە ئاماژە بە ئەدرێسی value یەک دەکا باشە ئێستا دێم هەمان شت دەکەم هەمان شت دەکەم بەڵام بە شێوازی بۆ ئەوی کەوا تەکیت ببیەوە هەمان شتە دووبارە دوارە دەڵێن تەنها دەنووسم ئەدرێس بە شێوازە ئەدرێس ئەدرێسی H ئەمجا ڕاستەوخۆ variable ی H بەکاردەهێنم بەڵام ئەدرێسەکەی دەنووسم ئێستا ئەو دوا بێگومان هەمان شتن هەمان بڵێن reference ن لە بۆ هەمان شت بۆیە ئێستا گەر سەیریان کەی بزەبت لە درێسن لە بۆ هەمان شت هەم pointer ەکە و هەمیش کەوا نیشانەی ampersand م بەکارهێنا بەو شێوازە ئەمەیان کەوا variable دروست دەکەی و زۆر جوان ئیشی لەسەر دەکەی بەڵام ئەویان تەنها بە ampersand وتم ئەدرێسەکەم بۆ بێنەوە باش بەو شێوازە و بگمان لە بۆ string ەکەش بە هەمان شێوە پێویست ناکە یاخود لە بۆ هەردوو کەم GPA یەک و ستبۆ string ەکە name ەکە باشە ئێستا شتێک هەیە پێی دەوترێ dereference dereference دەتوانم ئەو pointer انە dereference بکەم کە دەڵێم dereference مەبەستم چییە؟ دەڵێم dereference مەبەستم چییە؟ هەرێک لە pointer انە وتمان ئەدرێسەکەی تێدایە کاتێک کە dereference ی دەکەم واتە نرخی دەچمە ناو ئەو pointer ەی واتە ئەو ئەدرێسەی بخۆ pointer ەکە درێس تێدا ئەو ئەدرێسە کە چوومە ناو ئەدرێسەکە وتمان چیە وتمان value ەکەی تێدایە کەواتە نرخی value ەکەم دەداتێ ئەو ئەدرێسەم دەداتێ کەوا چ نرخێک ئەو ئەدرێسەیدا هەیە کەواتە کە دیفرە dereference م کرد و dereference کردن چۆن دەکرێ ئەویش بە بەکارهێنانی نیشانەی با بڵێن ئەستێرە نیشانەی ئەستێرە یاخود asterisk کاوا بەکارت هێنا با بڵێن ئەوش بە pointer ەکە بەکار بهێنم ئەویش پێگومان توانم لەویش ئەستێرەی داگرم و نرخەکەم پێدەدات ئەوش تاقیکەمەوە کێشە نییە باشە ئەوە پێی دەگوترێت dereference کەواتە dereference چۆن دەکەی ئەگەر dereference ی ئەدرێسەکەت کرد ئەوە نرخی ئەو ئەدرێسەکەوە چی تێدا نرخی ئەدرێسێکەوە نرخی تێدایە نرخەکەمان بۆ داێنێت و بە شێواز ئێستا گەر بیبینین گە سەیری بکەین هەردووکیان نۆزدەم بۆ دەهێنێت لەبەرەوەی dereference م کرد باشە بەو شێوازە وابین لە بۆ ئەمەلا بدەین پێویستان بۆمە نییە لە بۆ هەرێک لەوانی دیکەش تاقی بکەینەوە ئەمەیان ئەمەیان کام pointer بوو بابین بنووسین PGPA PO لەوام نووسە double M کردیە پێویست بۆی ناکە وەروها لێرە دەنووسین چ PGPA ئەمەشیان P بەڵام name و لێرە بۆیە دەنووسین p name یاخود val ێکە باشە مهم val ێک هەیە بە شێوازەکەەوە ئەوم بەکارهێنا. ئێستا گە سێریان بکەی بزانە لەبەرەوەی dereference م dereference ی pointer ەکانم کرد، نرخی pointer، نرخی ئەدرێسی ئەو pointer م پێدەدات. باشە، بەڵام گەر dereference ی نەکەم، تەنها pointer ەکە تەبع بکەم، pointer یش وتمان ئاماژە دەکات بە ئەدرێسەکەیان. لۆیە گەر سێری بکەم ئێستا ئەدرێسەکەم پێ دەدەم. باشە، بەو شێوازە. بەس یەک شتی تر، ئێستا ئەمن ئەم پێویست بەوەی ناکە، بەڵێ کێشە نییە با هەبێت. باش، ئێستا تام چ بکەم؟ دەتوانم ئەو جارە دووبارە بڵێن ampersand بەکار بهێنم. باشە، ئێستا چ دەکا؟ ئەوەن ئێستا من کە dereference م کرد نرخەکەم پێدەدا، بەڵام ئەوەشم لەگەر بەکارهێنایە ئەو نیشانەی ampersand ە، ئەوەش لە بۆ بڵین ناونیشانەکەی بۆ ئەدرسەکەی و ئێستا ڕاستەخۆ ئەدرسەکەم پێدەدا. هەرێک لەمانە با تاقی بکەینەوە، ئەدرسەکەم پێدەدات. ئێستا با ببینین پرۆگرامە run کەین. وەکو دەبین ئێستا ئەدرسەکەم پێدەدا. دووبارە دەتوانین بەڵێن dereference ی بکەینەوە، dereference ی ئەدرێ ئەو ئەدرێسی بکەینەوە، ئێستاکە دەبێتە نرخەکەی. سێری بکەین بزانە. واتە بۆ شێوە دەتوانین بەکاری بێنین. ئەوش بریتە لە pointer. بێگومان ئەمە بە کورتی بە پوختی بریتی لە pointer. Pointer هەرەوەندەیە بری تەنها بریتە لە جۆری تری data type variable کەوا بەکاری دێن لە بۆ variable ەکانمان، و جۆری data type ی pointer ەکەی پشت دەبەستێت بە جۆری pointer ەکەی لەو شێوازەدا. لانی کەم دەبێ ئەوەندە بزانی لەسەر pointer. بێگومان زۆر شتی تر هەیە، بەڵام لانی کەم ئەوەندە بزانی pointer سوودیان هەیە، کەواتە جۆری تری variable ە کە ئاماژە بە ئەدرێسی val ێک دەکا لە physical memory دا. ئەمەش بریتی بوو لە pointer لە سی پلس پلسدا.